بە یارمەتی رب العالمین لە زنجیرە باس و خواسی ئەو هۆکارانە چین کە مرۆڤ بەهۆیەوە کافر و بێباوەڕ دەبێ و لە خزمەتانا بەردەوامین. یەکێکی تر لەو هۆکارانەی کەوا مرۆڤ بەهۆیەوە لە چوارچێوە و بازنەی ئیسلام دەچێتە دەرەوە بریتییە لە ئەوەی کە عیبادەت و پەرستشەکانی تەرخان بکات بۆ جگە لە پەروەردیگار و غەیری رب العالمین بپەرستێ هەروەک چۆن رب العالمین لە سوڕەی المؤمنون لە ئایەتی 117 دا فەرموویەتی ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون پەروەردیگار دەفەرمێ هەر کەسێک لەگەڵ ئەڵڵادا لە پەرستراوێکی تر بپاڕێتەوە کە هیچ بەڵگەیەکی ڕوون و ڕەوان و ئاشکرا نەبێ لەسەری، چونکە ئەوەی جگە لە پەروەردیگار دەپەرسترێ و عیبادەتی بۆ دەکرێ و یاسا و قانوون و دەستوور و بڕیاری لێ وەردەگیرێ هەمووی بۆش و بەتاڵ و سەختە و بێناوەڕۆکە، هەر ئەڵڵایە شایستە و شایانی پەرستن و هانا و هاوار بۆ بردن و یاسا و دەستوور لێ وەرگرتنە، پەروەردیگار دەفەرمێ بە دڵنیاییەوە لێپێچینەوە و لێپرسینەوەی لەلایەن پەروەردیگارەوەیە، واتە پەروەردیگار بۆ خۆی لێپێچینەوە و لێپرسینەوە و حیسێب و کتێبی لەگەڵ دەکات، بێگومان بە دڵنیاییەوە کافران و بێباوڕان سەرکەوتوو سەرفراز نابن، بە ئاوات و بە ئاکام و بە ئامانج ناگەن. ئەوەی جێگای سەرنجە ئەڵای بەرز و بڵند لە سوڕەی المؤمنون لە یەکەم ئایەتدا دەفەرمێ قد افلح المؤمنون بە دڵنیاییەوە بێگومان بەڕاستی بەو پەڕی جەختکردنەوە ئیمانداران و بڕواداران سەرکەوتوو سەرفرازن ئینجا لە ئایەتێک پێش کۆتایی لە سوڕەی المؤمنون لە ئایەتی 117 دا لە کۆتاییەکەیدا دەفەرمێ إنه لا يفلح الكافرون بێگومان بە دڵنیاییەوە کافران و بێباوەڕان بە ئاکام و بە ئامانج ناگەن و سەرکەوتوو سەرفراز نابن.